هەردوو حکومەتەکەی بەغا و کوردستانیش ئەلێن بەسە گەندەڵی، خەڵک ئمڕۆ بێ ئیشە، خەڵک ئەمڕۆ بەدبەختە، هەموویان وایان بتەقێنەوە، خاسەتەن خەڵکی گەلی کوردستان. ئەمانە ئەحفادی سەڵاحەدین الئەیوبین، ئەحفادی شێخ حوسێن شێخ مەحمودی نەمرە. ئینشاءاللە بە هەموومانەوە بە یەک دەنگ بە یەک دەست دەڵێن کەلا کەلا یا ظالم، کەلا کەلا یا فاسد، کەلا کەلا یا گەندەڵ. ئەوەی گەندەڵە نەخێر نەخێر، گەندەڵی بەسە بەسە. ئیتر بەرمیلێکی نەوت ئەفرۆشن بە تورکیا بە $10، ئەوش ئەیداتە $130، ئەیداتە سەر کوردی بەدبەخت و نەگبەت. دیت چیمان کرد ئێمە کە دوسێ عەرەب شەهید کران؟ دیت چیمان کرد؟ دنیامان هاوت، حتى الامم متحدە شکاتمان کرد، هەموو قونسڵێکەمان دەرکرد، دینمان کرد. اعتزار ئەکەن و تەعویزی ئەدەن و ئەبێتیش ئەم شتە خەتێکیان بۆ دانن، ئیتر نێنە ناو کوردستانەوە. ئیستا کوردستانیان تەفنیش کردووە. مع الاسف هەتاکو کەی ئەم حکومەتە وسکتە بێ؟ بەس خەتای حکومەتیش نییە، خەتای خەڵکەکەیە. خەڵکەکە هەڵسن هەمووی بە یەک دەسەوە بە یەک دەمەوە زد ئەم تاغیانە، ئەمانەی ئەپەرستن بەس کورسی خۆیان، لەبەر کورسی خۆیان. ئەگە کوردستان هەمووی بستێنن لایەنەوە نییە.